دەمەوێت ئەوە بە جەنابتان و بە هەموو خەڵک ڕابگەین کە زۆر پرسیار دەکەن بۆچی ئەم پرۆژەیە تاخیر بوو، تەواوبوونەکەی تاخیر بوو. ئەوان ئەم پرۆژەیە لە 17 سێ دەستی پێکردووە، یەکەم قۆناغی لە 17 سێوە دەستی پێکردووە. هۆکارەکانی تاخیربوونی بە کورتی سەرەتای دەستپێکردنی بارانبارین زۆر بوو، بە خۆتان نەزان ئەم ساڵ بارانبارین زۆر بوو، مانگی سێ و چواریش بەشێکی زۆری حسابمان کردووە، زیاد نزیکەی 15 ڕۆژ ئیش نەکراوە لە پرۆژەکە بەهۆی بارانبارین. کەرەنتینە و ڕێگا قەدەغەی هاتوچۆش هۆکارێکی دیکە بوو. بەسەردا ڕەمەزان هاتە پێشەوە، بە خۆتان دەزان ڕەمەزانیش هەموو کەس ئیشی پێ ناکرێ، وەستا و کرێکارمان وەک پێویست دەست نەدەکەوت لە ڕەمەزاندا. ئینجا ڕاستی گەورەی پرۆژەکەش، ئەو پرۆژە سەرەتا بڕیار بۆ هەمووی sandwich panel بێ، بەڵام دوایی گۆڕدرا بۆی کە هەمووی بە بلۆک جیا بکرێتەوە. تەمام بلۆکیش ئەرک و مەسرەفی مەسروفی زیاتری کەوتە سەر، بۆیە لە ڕاستیدا تاخیر نەبووە. پرۆژەکە گەورەیە، تەنانەت پرۆژەیەکە بۆ زانکۆی ڕاپەڕینیش لە داهاتوودا دەکرێ وەکو نەخۆشخانەیەکی گشتی فێرکاری پشتی پێ ببەستێ بۆ کردنەوەی کۆلیژە پزیشکیەکان. بۆیە ئەمە پرۆژەیەکە هەم تەندروستیە هەم زانستیە، هەم تەندروستی پێشکەش بە منتیقە دەکا، هەم لە ڕووی زانستیشەوە خزمەت بە منتیقە دەکا.